26 مانگا لەگەڵ کۆمەڵێ پێشمەرگی سریلانکیا هاتووین بەرە و بەرەکانی جەنگ. ئەمەش یەکێک لە سەربازە خۆشەویستەکانمان کاکە پوشپا و یەکێک دێت لە پێشمەرگەکانی کەمان ئەم پیاوە بەڕێزەیە وێلکەم کاکە و ئەمەیان نازانم ناوی چییە بەخێر بێ و ئەمەش کاکە تەرەنگایە لاعیبێکی خەتیرە و دادا ڕۆسی بای هەروەها بێتەوە ئەم پێشمەرگە خۆشەویستانە هاتوون کە دەست بگرن بەسەر بەرەکانی ئێرانە کە هێرشیان کردووە لەسەر خاکی پێنجوێن. بۆیە داواکارین لە هێزەکانی هاوپەیمانان بێن بەدەنگمانەوە و نەجاتمان بن لە وەسعەکان. چۆنە وەسعەکە بڵۆم لایک مامە فاندام حەمە جوانە زۆر جوانە ئەمە کوێیە حەمە وێرت دێت پنجوان too much deep we cannot to see him ئێستا پێشمەرگەکانمان بە شەڕ ئاو دەستیان پێ کردووە بە شەڕ ئاو دەست پێگەن پێشمەرگەکانمان لای ئێمە شەڕەکانی ئێمە بە ئاوم عراقی ئەولەدنە